رسید عجب بسر کانتونی کوبانی خوراوی کردستان بردوام او پی نایا یانزه من روژیوا بپی راگن راوی چی نواندی چاپ منی و راگن دنیا چی نکانی پرسنی گل لاشر رو پیگ دادانکانی 24 ساعتی رابردو دانزی که 66 داعش کج راونو چندین اوتومبیلو کرستی سربازی تیرارستانیش تیکش کن راون ناوەندی چاپەمەنی و ڕاگەیاندنی یەکینەکانی پاراستنی گەل یەپەگا ئەنجامی شەڕ و پێکدادانی 24 سەعاتی ڕابردوویی لە کانتۆنی کۆبانێ ڕاگەیاند و ئاشکرای کرد لە شەڕ و پێکدادانەکاندا لانی کەم 59 تیرۆریستی داعشکوژراون و تانکێک و چەندین ئۆتۆمبیل و کەرەستەی سەربازی چەتەکان تێکشکێنراون و دەستیان بەسەردا گیراوە لا ڕاگەیاندراوەکەی یەپەگەدا هاتووە پەلامارەکانی داعش پێی نایە 11مین ڕۆژێوە و هێزەکانمان لە هەر سێبەرەی کۆبانێ بەرخودانێکی بێوێنە دەکەن و گورزی کوشندەیان لە چەتەکانی داعش وەشاندووە لا ڕاگەیاندراوەکەدا ڕووداوەکان بەم شێوەیە خراونەتە ڕوو ڕۆژی 25 ئەیلول سەعات 12 هێزەکانمان لە دژی چەتەکانی داعش کە لە گوندی کۆبرینگاری خۆراوای کۆبانێ خۆیان جێگیرکردبوو چالاکیەکان ئەنجامدا و لە ئەنجامدا دەیان تیرۆریستی داعش کوژران و هاوەنێکی چەتەکانیش تێکشکێنراوە و لە گوندی تلدۆڵێش دوو پەلاماری چەتەکانی داعش تێکشکێنراوە و ڕووبەڕووی بەرپەرچی توندی شەڕڤانان بوونەتەوە و لە ئەنجامدا پاشەکشە بە چەتەکان کراوە و زیاتر لە 500ی داعش کوژران و لە گوندی سفتیکیش پەلامارێکی دیکەی چەتەکان یەک دەشکێنرێت و 500ی داعش دەکوژرێن لە درێژەی ڕاگەیاندراوەکەی یەکینەکانی پاراستنی گەل یەپەگەدا هاتووە شەڕڤانان لە گوندەکانی سەیلم و خورخوڕیە چالاکیەشیان لە دژی چەتەکان ئەنجامدا و ئۆتۆمبیلێکی چەتەکانی داعش بەسەر جەمسەرنشینەکانیەوە تێکشکێنراوە و لە گوندی سەیلیمیش دوو چەتە کوژراون و لە خۆرهەڵات و باشووری کۆبانێ شەڕڤانانی یەپەگا گورزی کوشندەیان لە چەتەکانی داعش وەشاندووە و لە ڕووبەڕووبوونەوەیەکدا تانکێک و دۆشکایەک تێکشکێنراون و 12 چەتەش کوژراون لە نێوان گوندەکانی کارامۆخ و چەمعەلیش ئۆتۆمبیلێکی چەتەکان تێکشکێنراوە و سەرنشینەکانیشی کوژراون بەپێی ڕاگەیاندراوەکەی یەپەگا لە دوێنێ شەوەوە لە هەر سێبەرەی کۆبانێ چەتەکان پەلامار دەدەن و شەڕ و پێکدادانی سەخت لە ئارادایە لە گوندی ئالیشێر لە خۆرهەڵاتی کۆبانێ و گردەکانی ئیزاعێ و منازەی خۆراوا و پێدەشتەکانی ئیدیقێ لە باشووری کۆبانێ شەڕ و پێکدادانی توند لە نێوان شەڕڤانان و چەتەکانی داعش لە ئارادایە یەپەگا لە هەر سێبەرەکەوە گورزی کوشندەیان لە چەتەکانی داعش وەشاندووە و وێڕای کوژرانی 35 چەتەی داعش ژمارەیەک چەک و ئۆتۆمبیلی تیرۆریستانیش تێکشکێنراون یەپەگا لە ڕاگەیاندراوەکەشیدا ڕوونی کردۆتەوە لە شەڕ و پێکدادانەکاندا 7 شەڕڤانمان لە دوای بەرخودانێکی شکۆمەندانە شەهید بوون و گەیشتنە کاروانی نەمران کە دوانیان فەرمانداری بەرخودانی دەوروبەری گوندی منازێ بوون و لە بەرخودانی 24 سەعاتی ڕابردوودا لە کۆبانێ بەگشتی 14 شەڕڤانمان شەهید بوون با قارەمانی و بەرخودانی بۆ پاراستنی خاکی نیشتیمان جیانیان فیدا کرد لەبارەی پەلامارەکانی داعش بۆ سەر کۆبانێ و بەرخودانی